لە گەڕەکی شەیدانی باژێری کەلاری ناوەندی داری گرمیان پۆلێک منداڵی بێباوک و ئافرەتی مێرتیرۆکرا و بێسەر و شوێنی کورد کە لە بەغداوە هەڵاتون بۆ کەلار لە نێو خانوویەکی کری بچووکدا باستەم و بەبرسێتی ژیان دەگوزەرێنن ئەوان مینەتیەکانی خۆیانمان بۆ دەگێڕنەوە وابزانە هەشت ساڵە های لێرە هەشت ساڵە های لێرە لە بەغا دەرچوومان وەزعمان زۆر خراوی هین سنی و شیعیوی ئەوە لەو ماڵم ئێمەیان دەرکرد لەو ما حوشە ئێمەیان دەرکرد لەو ڕۆوە دەرمانکە هاتین بۆیرا لەیرەشە کوڕێکم بوو سەقەت سی و سێ ساڵ عمری بووی لای گازینە بەردەسوور کەوتە ناو ئاو خنکیە بوو کێکمان بێوەژنە چوار مناڵی هەیە حالیان ئەوە دایکماوە برایەکمە ئێمە ئاوەقە گولا لەسەری چوار مناڵیە لە بانما ئێمە گشتمان لێی ماڵە چواردە نەفەرین حاڵمان هەنە تەباغێکمانەیە ئاش لەبانی بکەین نەجیەکمانێ کچ ئازەومانەیە وەڵا لە ماڵ میمکی دامان ناخوا ئەزانی لەبەر مەعیشەتمان نییە هینمان نییە زۆرین چواردە نەفەر لە ماڵێک یەک حوجرە یەک حوجرە لە ناوی دانیشتنە باشە یەگە بیە یعنی ڕۆژەیە خوا شایەت سێ ڕۆژ چوار ڕۆژ ئێمە نانێ باش نییە بیخۆین ئافرەتێکی مێرد بێسەرووشێن و هاوکات ئافرەتێکی دیکەش کە مێردەکەی بە هۆکاری شەڕی تایفەیەوە تیرۆکراوە باسی سەختی ژیانیان دەکەن ئەو ماڵباتە لە ئێستادا مەترسی دەرکردنیان هەیە لەلایەن خاون خانووە و لە ئێستادا بیر لەوە دەکەنەوە ڕوو لەکوێ بکەن من سێ مناڵم هەیە لای دایکم عیشەتم کردیە و مێردەکەم مەفقودە لە بەغا لەم ماهین لەم شەڕە ئین تائیفی عیشەتم کردە لای دایکم کەس نامان کاتە خاوەنی هەنی هاتم بۆ شیمال من لە بەغا دانیشتی ئەربعە ینی بەغداد و زەوجی سنی وەڵە کتلەوە یەمل باب کتلەوە بتەڵقە یەمل باب ماعرف من کتەلە وا چوار مناڵ وەڵە وانا ڕوحبیهم جێت هنایم گەڕایبنە وهای من ناو من ناومی متوەفیە ئەوبووە متوەفی و ما عەندی ئەحەد بەو خوای گەورە پەنجای کارەبا قەرزارم ئەوە چوار مانگە هین ئینەکە قەرزارم هین ئاو کارەبا هینەکە قەرزارم ئەوە چل و هەشتا ئەوە هەشتا هزار و کرێ دوو مانگیشم نەدا بێزار بی بێزار بی هاتە قاپی وتی چی خاوەن حەوشەکەمان وتی بیکە لە ڕێ خوا و پێغەمەر من ماڵەکانم فرۆشتۆ گەرەکمە ئەی ماڵم بۆم دەرچن بە تاڵیکەن وتم کاکە من بۆ کوێ بڕۆم چواردە نەفەرم شەڕی تایفەی لە عێراق بەتەنیا کوردانی ناوچە جێناکۆکەکانی بەدەرکردن نەدا بەڵکو کوردەکانی بەغداشی بەدەرکردندا و دەیان ئافرەتی بێوەژن و دەیان منداڵی بێباو کرد ڕێگا لە نێوەندی ئەو ڕاپۆرتەوە تاڵی ئەو خانەوادەی خسە ڕوو ئەوانیش چاوەڕوانی ئاور لێدانەوەی جددی حکوومەت و ڕێکخراوەکان و خەڵکانی چاکەکارن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان